سلام علیکم قوتابیانی پۆ خۆشەویست، ئەمڕۆ وانەی تازە. بەڵام پێشەوەی بچمە سەر وانەی تازە، یەک دوو پرسیاری کتێبی ڕاهێنانم بینی، پرسیاری جوان. ئەوە قوتابیەکانی خۆم پێکەن، پێڵێن پرسیاری جوان. ئەڵێم مامۆستا جوانی لە کوایە؟ تۆزە پرسیارەکە وردبین بێ، ینی هین بێت، بیرکردنەوەیەکی بێ قورس بێ، ئەو پێڵێن قورس. بەس من پێڵێم پرسیاری جوان، چونکە هەر پرسیارێک کە بتوانی بیرکردنەوەی لەسەر بێت پێڵێم پرسیاری جوان. ئەم پرسیارانە قوتابیان کتێبی ڕاهێنان، وانەی 5 بۆ 2، 5 بۆ 2، پرسیاری 8، 6، 4، 8، هەر هەمووی پرسیاری جوان. یعنی بێ لەمانەش ئەو ڕاهێنانە هەر هەمووی پرسیاری جوان جوانن، یعنی وردبینی. تکایە کتێبی ڕاهێنان حەلکە. مامۆستا خۆ نایەتەوە و نازانم چی و ئەزانی چی، وات لێ ئەکا بە قۆت بی. ئەزانی چۆن وات لێ ئەکا وردبینیت هەبێ، وات لێ ئەکا وردبی. هەمیشە پرسیاری جوانی تایە، تۆ بە قوتترە بی، بەهێزترە بی. لەوانەیە بژێتەوە کێڵێ کێڵێنە. یعنی لەبەرەوە قوتابیان ئەی بۆ وەرگیراوە، ئەی بۆ هەتا بۆ قوتابیان هەیانە کتێبی ڕاهێنان ئەم پرسیارانەی تایە قوتابیان. ئیستا بۆ نمونە ئەڵێ ڕووبەری ناوچەی سێبەرکراو دۆزەرەوە، ڕووبەری ناوچەی سێبەرکراو دۆزەرەوە، ئەمەی کە بۆ یەکراوە قوتابیان. جارێ تۆ بزانە ئەمە تا ئێرە ئەمە پای لەسەر چوارە. چۆن زانم؟ ئەوە کە بە دوو بەشەوە خۆی تا ئێرانەوەیە، وابزانم نیوەیەتی. ئەزانی پای لەسەر چوارە، کاتە تەواوکاری لە سفرەوە بۆ پای لەسەر چوار. ڕووبەریش بە تەواوکاریە دۆزینەوە قوتابیان، ڕووبەر بە تەواوکاریە دۆزرێتەوە لە سفرەوە بۆ پای لەسەر چوار. نەخشەکەشی پیاوین tan دوو جای x، ئەمە ڕووبەرەکە، یعنی ڕووبەری ئەو شوێنە ئەکاتە ئەوە. ئینجا لەوانەیە پرسیارکەی مامۆستا tan دووجا چوزانین چیەکە؟ ڕاستیشەکەی لەناو یاساکانە tan دووجای تیانە، بەڵام ئێمە ئەزانین یەک زائید tan دووجای x ئەکاتە داتاشراوە و هەروەها یەک لەسەر cosine دووجای x، ئەم دوانە یەکسان نین قوتابیان؟ ئەمە پرسیاری ئەمە ئەم دوانە یاسایە، ئەیزانی داتاشراوی tan ن، وایە قوتابیان؟ داتاشراوی tan ن، یەک زائید tan دووجا کاتە یەک لەسەر cosine دووجا. باشە، لێرەوە tan دووجا کاتە چی؟ ئەو یەکە بێنە ئەم دیو، کاتە tan دووجای x، tan دووجای x ئەکاتە یەک لەسەر cosine دووجای x ناقز یەک. یعنی ئیسە من لە باتی ئەوە ئەمە ئەنووسم قوتابیان. یعنی ئیسە لە باتی ئەوە چی ئەنووسم؟ ئەڵێم یەک لەسەر cosine دووجا ناقز یەک dx. بەچی هات ئەوە؟ ئا بەمە قوتابیان. تۆ ئەزانی ئەم دوو یاسایە یەکسانن، ئەزانی ئەو دوو یاسایە یەکسان وانە؟ ئەیڵێمەوە، یەک زائید tan دووجای x ئەکاتە یەک لەسەر cosine دووجای x، کەواتە tan دووجای x ئەکاتە یەک لەسەر cosine دووجای x ناقز یەک. کەواتە قوتابیان ئاوای لێکەم. ئینجا لە سفرەوە بۆ چەنیش؟ بۆ پای لەسەر چوار. یەک لەسەر cosine دووجا داتاشراوی کێیە؟ tan ە. کەواتە ئەمە ئەکاتە tan قوتابیان، ئەکاتە tan ی x ناقس x. ئینجا لە سفرەوە بۆ پای لەسەر چوار، لە سفرەوە بۆ پای لەسەر چوار. ئینجا وەرە پای لەسەر چواری تیادانێ، tan ی لە باتی x ەکە پای لەسەر چوار ناقس پای لەسەر چوار. سفرەکە پێویست ناکات، چونکە سفر دانێن tan ی سفر هەر سفرەکاتەوە، سفریش هەر سفرەکاتەوە. کەواتە ئەمە ئەکاتە یەک ناقس پای لەسەر چوار. قوتابیان تێگەن؟ یعنی ئەمە ئاگادار بە، tan دووجا ئەگۆڕینەوە بەچی؟ tan دووجا ئەی گۆڕینەوە بە یەک لەسەر cosine دووجای x ناقس یەک، چونکە ئەم دوو یاسایە یەکسان. قوتابیان خۆتەزانی ئەم دوو یاسایە یەکسان، پێشتر خوێندوتە. یەک زائید tan دووجای x ئەکاتە یەک لەسەر cosine دووجای x، کەواتە tan دووجا ئەکاتە چی؟ یەک لەسەر cosine دووجای x ناقس یەک. اینجا ئەوە بزانە، یەک شتی کەش بزانە قوتابیان، داتاشراو ئەمە ئیستا بۆ نەتەواوکاری یەک لەسەر cosine دووجای x ئەکاتە tan ی x. بۆ قوتابیان ئەگەر تێبینی بکەی tan ی x داتاشراوەکەی ئەکاتە یەک زائید tan دووجای x یان یەک لەسەر cosine دووجای x. باشە قوتابیان، خۆ لەناو یاساکانە ئەمە نییە. ئەزانی چیەکەین؟ ئێستا ئەگەر تەواوکاری ئەمە وەرگین، تەواوکاری ئەوە وەرگین، tan ەکاتەوە. ئەوە تێبگە قوتابیان، ئێستا tan داتاشراوەکەی چیەکە؟ ئەوەکە ئەوە ئەکە. بەس ئەگەر بێت و ئێمە تەواوکاری ئەمە وەرگرین ئەکاتەوە tan ی x، تەواوکاری ئەوە وەرگرین ئەکاتەوە tan ی x. ئەوە لە هەر کوێ بینیت ئەتوانی بڵێ tan ە، ئەمە لە کوێ بینیت ئەتوانی بڵێ وەڵامەکەی tan ە. بە یاسا نیمانە قوتابیان، لەناو یاساکانە ئەمە نابینی، بۆیە ئاگادار بە، لەناو یاساکان ئەمە نابینی. کەواتە خۆم ئەبێ بزانم تەواوکاری یەک لەسەر cosine دووجا tan ە. بۆیە ها یەک لەسەر cosine دووجا چیم نووسیوە؟ tan. ئەی ژمارەش x ی بۆ هێنین، ئینجا ئەڵێین لە سفرەوە بۆ پای لەسەر چوار، جا لە باتی x ەکان پای لەسەر چوار دێن. ئەوە بزانە، پرسیارێکی غەریب بوو. وانیە قوتابیان؟ دڵنیام ئیستا خۆشتێ وا ئەڵێیت. پرسیاری هەشت قوتابیان نرخی ڕووتەکەیە ها وتمان نرخی ڕووتەکە قوتابیان نرخی ڕووت وابزانم نرخی ڕووتی ئەمە ئەزانی وێنەکەی چۆن ئەکێشین قوتابیان ئەمە یەک یەکە بۆ سەرەوە وانیە قوتابیان تێگەی کە چۆنە ئەمە نرخی ڕووتی x خۆی ئا لێرایە ئەنجا ئەمەش یەک یەکە بۆ کوێیە بۆ سەرەوە گەر وێنەی بکەین قوتابیان بەم شێوەیە ئەبینی ئە ئەوە ئەمە لە ناقس دووەوە بۆ دوو. لە ناقس دووەوە بۆ دوو. چۆن وەڵامەکەی بدۆزینەوە قوتابیان؟ ئەها بینی یانی ئەزانی چۆن وێنەمان کرد f ی x بە پەلە بۆ بکەم لێرەیە نرخی ڕووتی x وتمان x یەکسانە بە سفر کەواتە جەدوەلێک دانێی x y سفر پێش ئەو دوو خاڵ ناقس یەک ناقس دوو دوای ئەو دوو خاڵ یەک دوو ئەگەر ناقس دوو دانین قوتابیان دوو یەک سێ ئەگەر ناقس یەک دانین دوو سفر وەرگرە یەک یەک وەرگرە دوو دوو وەرگرە سێ یعنی ناقس دوو سێ کەواتە ئەمە ناقس دوو سێ قوتابیان ئینجا ناقس یەک و دوو ئا لێرە ئەمە ناقس یەک لەگەڵ دوو لەگەڵ دوو لە سفر و یەک ئەمەش سفر و یەک قوتابیان ئینجا یەک و دوو بە هەمان شێوە یەک و دوو لەگەڵ دوو سێ قوتابیان. ئا بەم شێوەیە خاڵەکە وێنەمان کرد ئەمە وێنە کێشانەکەی ئنجا ڕووبەری کێی ئەبێ لە ناقس دووە بۆ دوو یەک ڕووبەریان زەڕبی دوو کە قوتابیان یەک ڕووبەریان زەڕبی دوو کەین ئەها تێبینی بکە سێکە ئەمە لاکێشەیەک و سێگۆشەیەکە ها ئەگەر ئەمەیان دۆزینەوە یەعنی ئەڵێین دوو دوو لێکدانی قوتابیان لاکێشەیەک لەگەڵ سێگۆشەیەک لاکێشەیەکمان هەیە یەکسانە بە دوو لاکێشەکە درێژیەکەی چەند یەکەیە قوتابیان دوو پانیەکەی یەک چونکە ئەمە یەکە دوو لێکدانی یەک کۆ سێگۆشەیەکی تر یەک لەسەر دووی بنکە بنکە دووە بەرزی قوتابیان ئا ئەمە یەکە ها ڕێکی یەکەکە یەکە یەک بۆ سێ بەرزی دووە ئا ئەمە دووە بنکە دوو بەرزی دوو بەڵێ قوتابیان ئنجا ئەڵێین ئەکاتە چی ئەمە دوو قوتابیان کۆ دوو دووەکە ئەکاتە دوو دوو کۆ دوو چوار لێکدانی دوو هەشت وەڵام کردیە هەشت. دڵنیام لەوانەیە خۆش بێ ئەم وێ ئەمە بەلاتانەوە نا قوتابیان شیکار زۆر دوور و درێژە بە شیکار زۆر دوور و درێژە وتمان ئێرای دەوێ قوتابیان ڕووبەری ئێرای دەوێ ئەها سێرکە ڕووبەری ئە ئەمانەی ئەوێ چونکە ئەڵێ لە ڕووبەر لە ناقس دووەوە بۆ دوو ڕووبەری ئەمەی ئەوێ باش ئەمە چەند دانەیە دوانە وەکو یەک کەواتە ئەڵێم دوو ئێ لاکێشەیەک لەگەڵ سێگۆشەیەک قوتابیانە ها لاکێشەیەک لەگەڵ سێگۆشەیەک لاکێشەکە پانیەکەی یەکە درێژیەکەی دووە پانی و درێژی یەعنی ئەمە درێژی ئەمە پانی یەک لەسەر دووی بنکە دووە بەرزی دووە وانە قوتابیان بنکەی سێگۆشەکە دووە ئەی بەرزیەکەشی ئاگاداربە لە یەکەوە دەست پێکا یەکەوە بۆ سێ کەواتە بەرزیەکەی دووە. بنکە، دووە، بەرزی، دووە، دوو کەڕە دوو چوار، دابەشی دوو دوو، دوو کۆ دوو چوار، لێکدانی دوو هەشت. وەڵام نووسیومە بۆتان قوتابیان. بەڵێ یەینە سەر ئەمەشیان. ئەمە قوتابیان ئەمە نیوە بازنەیە بیرتانە وتمان ڕەگی نۆ ناقس x دووجا ئەمە ڕووبەری نیوە بازنەیە. ئەبێ تۆ بیزانی قوتابیان تەواوکاری واتە ڕووبەر ئەمەش نیوە بازنەیە باشە یەینە سەر ئەوتمان ئەکاتە pi r دووجا لەسەر دوو قوتابیان ئەگەر r وایە ئیستا r ەکە لێرە نۆیە کەواتە نۆ قوتابیان ئەمەی ئێرا بینن چی ئەڵێین نۆ pi لەسەر قوتابیان ئەمە نیوە بازنەیە یانی بەو شێوەیە وێنەکەی ئەمە لێرە ناقس دوو دوو سێ عەفوەن سێ نۆیە نۆیە ئەمە هی ئەوەیە قوتابیان ئەیکەم بۆ وێنەکەی ناقس سێ بۆ سێ و لێرەش سێیە ئەوە نیوە بازنەکەیە نۆ pi r دووجا لەسەر یانی کەواتەی ماڵی نۆ pi لەسەر دوو دوو نەک چوار قوتابیان ئەمە هەڵەیە نۆ pi لەسەر دوو یەکسەر وەڵامەکەت r دووجاکە چەنە نۆیە چونکە قوتابیان ئەمە ئەزانن لە سەر شێوەی چۆنە ناقس x دووجا کەواتە r دووجا نۆیە کەواتە نۆ ئەگەر هەر بازنەی تەواوەتی بوایە ئەمانو نۆ pi نۆ pi بەڵام نە نیوە بازنەیە چۆن ئەزانین نیوە بازنەیە ڕەگ ئەگەر بازنەی تەواوەتی بێ قوتابیان ئەوە ئەڵێین ئەکاتە نۆ pi لەسەر دووەکەی ناوێ بەڵام لێرە نیوە بازنەیە چونکە ئەو ڕەگە یەعنی نیوە بازنە قوتابیان ئەمەی نییە کەواتە نۆ pi لەسەر دوو قوتابیان. 9 pi لەسەر دوو. ئینجا یەک شتی کەش قوتابیان بۆ ئەیکەین بە چوار لێرە بۆ ئەمە ئەکەین بە چوار زۆر موهیمە ئەمە. قوتابیان دیسانەوە لەتی کەینەوە ئەها لە سفرەوە بۆ سێ ئەیەوێ لە سفرەوە بۆ سێ یعنی بەس ئەم بەشەی ئەوێ یعنی دیسان نیوەکەش یعنی لێکدانی کەینەوە کەواتە ئەبێ بیکەینەوە لێکدانی یەک لەسەر دووی کەیتەوە لێکدانی یەک لەسەر دوو وەڵام نۆ pi لەسەر چوار. بۆ؟ چونکە بەس تەنها ئەم بەشەی ئەوێ ها سفر بۆ سێ هەموو نیوە بازنەکەی ناوێ قوتابیان بەس ئەم ڕووبەرەی ئەوێ. سەیرکەن قوتابیان بۆی جوانتر تێبگەی ڕووبەری بازنە ڕووبەری بازنە ئەکاتە pi r دووجا ئەگەر بازنەکە هەمووی بێ هەمووی ئەها ئەو ڕوبعێکی ئەوێ یعنی چوار یعنی بیکە بە چوار بەشەوە یەک بەشی ئەوێ کەواتە ئەگەر بمانەوێ یەک چارەکی بدۆزینەوە یعنی بڵێین لە سفرەوە بۆ سێ ئەمە نۆ ناقس x دووجا dx ئەو کاتە ئەبێ دابەشی چواری کەین قوتابیان چونکە لە چوار بەش یەک بەشی ئەوێ کەواتە بێ دابەشی چوار کەی pi r دووجا لەسەر چوار r ەکەشمان نۆیە لێرە کەواتە نۆ pi لەسەر چوار چونکە ئەمە ئەگەر لە ناقس سێوە بۆ سێ بێ دوو ئەکا. بەڵام ئەم زۆر باشە ئاگادار بە سفرەوە بۆ سێ دابەشی چوار یەکەم چونکە یەک چارەکمان ئەوێ ها بازنەکە نیوەکەیمان ناوێ ها ڕوبعێکیمان ئەوێ ڕوبعێک ئەو کاتە بەو شێوەی لێ دێ ئەمەشیان قوتابیان ئەمەش لە ناقس pi لەسەر سێوە بۆ pi لەسەر شەش sine جارێ نرخی ڕووتی sine دوێنێش یان دەرسی پێشوو ئەمەم بۆ شیکار کردن بە cosine قوتابیان ئەمەمان بۆ شیکار کردن بە cosine لێرە بە sine ئێ sine کەی موجەبە کەی سالبە قوتابیان ئەگەر سەیری وێنەی sine کەی لە سفرەوە بۆ نەوە موجەبە لە لە ناقس نەوەوە بۆ سفر سالبە ئەها قوتابیان لە سفرەوە بۆ نەوە pi لەسەر دوو pi عەفوەن نەک pi ئەمە pi ئەمەش ناقس pi ئا لێرە ئەمە نەوەیە pi لەسەر دوو ئەمە ناقس pi لەسەر دوو کەواتە قوتابیان ئەو ئەڵێ pi لەسەر شەش یانی کەمتریشی ئەوێ 18 تەقسیمی شەش سی تا سی ئەوێ ها تا ئەئێرەی ئەوێ بڵێ نەوە 45 یش لەو کەمتریش ئەوەندەی ئەوێ تا ئێرا pi لەسەر شەشە کەواتە لە سفرەوە بۆ pi لەسەر شەش یا ئێمە ئەڵێین لە سفر گەورەتر لە نێوان سفرەوە بۆ pi لەسەر دوو یا ئەتوانی بڵێی ئەم ئەمە موجەبە کاتێ x گەورەترە لە سفر قوتابیان لە سفر و کەوتبێتە نێوان گەورەتر لە سفر و بچووکتر لە pi لەسەر شەش. لە سەروو بڵێین ئەمیکەیان ئێرە ناقس pi لەسەر سێ ئێرەیە قوتابیان ئەها دەستمە بینن با بیکەین بە سوور بۆی جوانتر تێبگەی ناقس pi لەسەر سێ ئێرەیە ئە ئەمە ئە ئەمەش pi لەسەر شەشە ئەمە pi لەسەر شەش ئێرە ناقس pi لەسەر سێ کەواتە لە سفرەوە بۆ ناقس pi لەسەر سێ لە سفرەوە کەوتبێتە نێوان ناقس pi لەسەر سێ کەواتە ئێرە ناقس pi لەسەر سێ گەورەتر لە ناقس pi لەسەر سێ و بەو شێوەیە بە سفر بینوسین کەوتوێتە نێوان ناقس pi لەسەر سێ و سفرەوە قوتابیان کەوتوێتە سالبە کەواتە ئەشتوانی بۆ خۆتی بنووسی ئەمەش ئیزعاجەلات قوتابیان ئەتوانی بڵێ گەورەتر ئەگەر ئەمەش ئیزعاجەلات بڵێ لە گەورەتر یعنی کەوتوێتە نێوان سفر و pi ەوە قوتابیان ئەمەش کەوتبێتە نێوان ناقس pi و سفر ئەوەش ئەبێت. گرنگ ئەوەیە لە سەروو سفرەوە موجەبە خوار سفر سالبە ئینجا هینە بۆ تەواوکارێک کەواتە تەواوکارێکە قوتابیان کە سفر کەوتە بینیانەوە کەوتە بینی ئەم دوانەوە سفر کەواتە ئەڵین چی قوتابیان لە ناقس pi لەسەر سێوە بۆ سفر لە ناقس pi لەسەر سێوە بۆ سفر باشە ئەمە بچوکترە لە سفر ئەبێ سالبەکەی دانێین ئا لێرە ئەبێ سالبەکەی دانێین یەک ناقس sine ی x dx قوتابیان کۆ لە سفرەوە بۆ pi لەسەر شەش لە سفرەوە بۆ pi لەسەر شەش وتمان سفر کەوتە نێوان ئەم دوانەوە هەم قوتابیان سفر کەوتە نێوانیانە کەواتە بێ بڵێم لە ناقس pi لەسەر سێوە بۆ سفر دوایی لە سفرەوە بۆ pi لەسەر شەش لە سفرەوە بۆ pi لەسەر شەش ئەکەوێتە ئێرە ئێرە موجەبە کەواتە هەر موجەب دانێ یەک زائید sine ی x dx ئەمە بۆ خۆت تەواوی کەیت من تەواوی ناکەم ئەزانی تەواوکاری یەک x ی بۆ هێنی sine ئەبێ بە ناقس cosine ئەوانەی تر خۆت ئەیزانی تەواوی کەی قوتابیان بەس ئەمە گرنگە قوتابیان نرخی ڕووت کەی موجەبە کەی سالبە بۆ sine. کەی موجەبە؟ قوتابیان وێنەکەت بۆ گەورەتر ئەکەم بۆی بزانین تۆ وێنەی sine ئەزانی وێنەی sine ئەمە وێنەی sine ە ئێرە pi یە ئێرە ناقس pi یە کەواتە ئێرە زائید sine ە ئەویش ناقس sine ە ها قوتابیان ئە ئەمە زائید sine ی x ئەمە ناقس sine ی x ئەها ئەو بۆ ئەوە باشە ڕووبەرەکە تا چەنی ئەوێ قوتابیان؟ ڕووبەرەکە تا pi لەسەر شەشێ ئەمە نەوەیە ئە ئێرە نەوەیە pi لەسەر دوو pi لەسەر شەش ئەمە ناوەڕاستی ئەم دوانەش 45ە لەویش کەمتر چونکە سیە ئەها ئەتا ئێرای ئەوێ pi لەسەر شەش ئەی ئێرە ناقس pi لەسەر سێ ئەمە ناقس pi لەسەر دووە ئە ئێرەی ئەوێ ئەتا ئێرە یانی ئە ئەمە ڕووبەری ئەوێ قوتابیان. ڕووبەری ئێرە ڕووبەری ئێرە ئەها لە سفرەوە بۆ pi لەسەر شەش لە ناقس pi لەسەر سێوە بۆ سفر. پرسیارێکی جوانە وانە؟ ئاگادار بە. بەو شێوەی ئەنوسرێ ئینجا ئەمە خۆت تەواوی کە قوتابی خۆشەویست ئەمە تەواوی کە تر ئەزانی چۆن تەواوەکرێ ئەمە تەنها فکرەکەیمان پێویستی و جوان ڕوونم کردەوە بۆت چۆنە قوتابیان. خوا پرسیارێکی جوان نیە؟ خوا زۆر جوانە. زۆر باشە بۆ قوتابی بیر کاتەوانێ. ئەی سڵام قوتابیان بۆی ئەچینە سەر وانەی تازە هەژمارکردنی تەواوکاری. ئەمە چەند پرسیارێک بۆ مانای بیرکردنەوە بوو کە جوان قوتابی لێی بزانێ بەڕاستی پرسیاری جوانن و قوتابی سوودی لێ ئەبینێ دڵنیام باش باش. وانەی تازە قوتابیان تەواوکاری بە بەشکردن وانەی سێیەم لەگەڵ وانەی چوارەم زۆر گرنگن قوتابیان بە هێواشی دەڕۆین بۆ ئەوەی بتوانی تۆ بە جوانی تێبگەیت چونکە ئەم دوو وانەیە زۆر زۆر گرنگ هەر زۆر پرسیاری زۆر تیا دێتەوە قوتابیان وات لێکا بێتاقەت دەکات ئەگەر نەیزانی زەرەر لە وەڵامەکانی ترتەیە ئەگەر جوان نەیزانی پێی ئەڵێن UDV قوتابیان ئەم وانەیە پێی دەڵێن UDV ئەوە پێویستمان پێێتی بۆیە هەمووی دەسڕم بەڵێ قوتابیان بە وانەی تازە پێنج بۆ سێ هەژمارکردنی تەواوکاری ناوی چییە بە بەشکردن بە بەش کردن، جارێ کوردیە پەتیە جوانەکەی خۆمان، سڵاو لە زمانی کوردی شیرینی خۆمان، بە بەش کردن، لەگەڵ بە لە جیاتی دانانیشی تیایە، قوتابیان بە لە جیاتی دانانیشی پێ ئەڵێین هەژمارکردنی تەواوکاری، بە بەش کردن، کوردی، بە لە جیاتی دانان، ئەوەش هەر ئەوە ئەگرێتەوە، تیایەتی ئەویشمان تیایە، هەردووکیمان هەیە قوتابیان، پرسیار هەیە بە هەردووکی حەلی ئەکەم، بە هەردووکی، وەڵامەکەش جیاوازە. سبحان اللە خۆ ئەبێ هەر بە هەر ڕێگای حەلی کەی وەڵام یەکسان بێ لێرە جیاوازە و یەعنی ڕاستیشە وەڵام جیاوازیشە و ڕاستیشە بەڵێ بەو دوانە بە هەردووکی حەلەکەین و جیاوازە و ڕاستیشە بەڵێ قوتابیان ناوی چییە UDV ئەم وانەیە ناوی UDV ئەگەر تەلەبە تاقیان کەیتەوە ئەڵێ ئۆی تا UDV یەکەیە UDV چییە؟ UDV ئەکاتە تەواوکاری UDV ئەکاتە UV ناقس تەواوکاری VDU یەعنی ئەبێ یەکێکیان بە U دانێم ئەوی کەیان بە DV. تەواوکاریەکە کە پێت نایە پرسیارەکە ئیستا بۆ نمونە پرسیارەکەت ئاوا پێیە ئەبێ یەکێکیان بە U دانێی ئەوی کەیان بە DV وە پرسیارەکە تەواو کەی. خۆت جا بەشیەکەی ئەها ئەڵێین بەشکردن بەش یەکەم یەکێکیان دانێم بە U ئەوی کەیان دانێم بە DV. ئەمە کەی بەکارەهێنی کەی مامۆستا چۆن جیای کەمەوە لەوانی کە قوتابیان هەمیشە لێکدانە ئەمە یەک تێبینی هەمیشە لێکدانە دوو نەخشەیە و x ی تایە ئیستا ئەمە ها لێکدانە ئەتوانم حەلیکەم نا بە پرسیارەکانی پێشەوە چۆن بتوانم حەلیکەم ناچی پرۆفیسۆرانە مامۆستا تاوکاری وەرگە تاوکاری نا زانای تەمەڵ وا نابێ بڵێ تاوکاری مە وەرگە تاوکاری وەگرە نە وەڵا زانای تازە مەیدایەنەوە هێشتا ئەومان دانەیەناوە لە بیکاریە کاتە لێکدانە لێکدان یەکسەر ئەزانم ئەم وانەیە لێکدان هەردووکی x ی تیابێ قوتابیان مەبەستمان چیە لێکدانی دوو نەخشە هەردووکی x ی تیابێ ها تێبینی بکە لێکدانی دوو نەخشە هەردووکی x ی تیایە لێکدانی دوو نەخشە هەردووکی x ی تیایە ئەمە یەک تێبینی دووهەم تێبینی لمی تیایە کە بینیت تەواوکاری لنە یەکسەر ئەم وانەیە لن خۆشی تەنیا بێ کەسی لەگەڵ بێ حەتا خۆشی تەنیاشە ها قوتابیان کەواتە بە UDV حەلە بێ تەواوکاری لن کەواتە بە UDV حەلە بێ ئەمە دوو مەرج ئەیڵێمەوە دوو مەرج وات لێکا ئەم وانەیە بەکار بێنی یەکەم لێکدانی دوو نەخشە هەردووکی x ی تیا بێ لێکدانی دوو نەخشە هەردووکی x ی تیا بێ یەک دوو لنی تیا بێ واتە ئەم وانەیە ڕێگای هاکیشی تیایە مەترسە پێت ئەڵێم و زۆر خۆشیشە و بەکاریشی بێنە باشە ئیسفادەی لێکەنەوە هاکە لێرە قوتابیان چی ئەکەین کامیان بە U دانێین کامیان ئارەز چۆن دانراوە وا داینێ تەنها بۆ لد نەبێ. لن مەرجەکەی ئەوەیە بە U دانرێ. ئا ئەمە کە بە تێبینیەکی زۆر بە قوەت بۆ خۆت. هەر کە لن بینی ئەبێ بە U داینێی. ئەوە بکە بە مەرج بۆ هەموو پرسیارێک. کە بینی و لنە یەکسەر بە U دانێ قوتابیان. لێرە بە ئارەزوی خۆت. U ئێکسەکە دی ڤیەکە بە تەرتیبی خۆی. بە تەرتیبی خۆی ئی توان ئێکس دی ئێکس. قوتابیان ئەبێ تۆ بەشی کەی کامیان بە U دانێم خۆی چۆن تەرتیب کراوە یەکەم بە U دانێ دووەم بە dv تەنها بۆ کێ وامەکە بۆ ln ln لنەکە کەوتێتە دواوەش ئێمە هەر بە U دانێ ئەوەی کە ماوەتەوە بە dv یەکە یەعنی dv بە کێ دانێین ئێکس دووجا دی ئێکس. ئاوا قوتابیان ئەوە کەواتە ئەگەر U لنم بینی یەکسەر بە U وە بنووسە هەموو جارێک ln بە U دانرێ بینووسە بە گەورەی بە سوور بۆ خۆت بە سووریش نا بۆی جوان بیبینی بە هەر شێوەیەک ئەینووسی ln بە U دانێ زۆر گرنگە قوتابیان ئەمە مەرجە ئێ ئیتر ئەوانی کە چۆن دانێم مامۆستا وەڵا بە ئارەزوی خۆت بە تەرتیبی خۆی یەکەم بە U دووەم بە dv عەکسیشی کەیتەوە هەر ڕاستە. بەڵام هەوڵبە شتە ئاسانەکان بۆ تەواوکاری دانێی شتە ئاسانەکان بۆ تەواوکاری چونکە قوتابیان ئەمە du مان نەوێ du واتە داتاشراو داتاشراوی ئێکس یەک dx یعنی ئەمە داتاشراوی وەرەگرین بەڵام ئەمە تەواوکاری بۆ وەرەگرم تەواوکاری ئی توان ئێکس هەر ئی توان ئێکسە قوتابیان. کەواتە لە ئەوەڵەوە یەکەم یەکێکیان بە U دانێین ئەویکەیان بە dv. یەکێکیان بە U دانێم ئەویکەیان بە dv. ئەمە داتاشراوی بۆ وەرەگرم ئەمە تەواوکاری تەواوکاری ئی توان ئێکس هەر ئی توان ئێکس. ئینجا یەینەوە سەر پرسیارەکەمان ئەڵێ U dv ئەکاتە U v ناقس تەواوکاری v du. باش U v قوتابیان U v کوانێ U v ئەها بینن. U لەگەڵ v لێکدان کە. خۆی واڵێ لێکدانی کە. ئێکس ئی توان ئێکس ناقس تەواوکاری v لەگەڵ du. ئەها v لەگەڵ du کەواتە ئی توان ئێکس دی ئێکس. ئەی ئەمە کاتە چی؟ ئێکس ئی توان ئێکس ناقس تەواوکاری ئی توان ئێکس هەر ئی توان ئێکس ئینجا زائید سی. ئینجا قوتابیان ئی توان ئێکس بە هاوبەش وەرگرە ئەمێنێتەوە ئێکس ناقس یەک زائید سی. تاو کەواتە تاوکاری ئێکس ئی توان ئێکس دی ئێکس ئەکاتەوە. قوتابیان وابزانم ئاسانە یەکێکیان بە U یەکیان بە dv دانێ ڕێگای هاک کەس دڵنیام زۆرتان حەز لێ U لەگەڵ dv دائیمەن ئێکسەکە ئەها توانی یەکە توانی دووە ئەوە بە U دانێ. dv یەکە بە ئی توان ئێکس. باشە ئەمە داتاشراوی وەرگرە تا سفڕ. ئەمە چی وەرگرە؟ داتاشراو. ئەی ئەمە چی وەرگرە؟ تەواوکاری. تەواوکاری ئی توان ئێکس هەر ئی توان ئێکس، ئی توان ئێکس هەر ئی توان ئێکس. دوای ئەوە قوتابیان دەست پێکەین. یەکەم لێکدان کە ئاوا، موجەب. لێکدان کە ناقس. یانی ئەبێ بە چی قوتابیان؟ زائید ئێکس ئی توان ئێکس ناقس ئی توان ئەها مە لێکدانی کەم ناقس ئی توان ئێکس. ئینجا ئی توان ئێکس بە هاوبەش وەگرە ئەبێ بە ئێکس ناقس یەک. هەمان وەڵام نییە؟ هەتا ڕقم لە ئێمە بەکار بێنم بەڵام هاک حەزم لێی نییە بەکاری بێنین بەڵام ئەم وانەیە نا عەقتان ناگرم دوور و درێژە ئەمە پێی ئەڵێن ڕێگای هاک. ئەمە قوتابیان چیەکەین یەکێکیان بە U ئەویکەیان بە dv هەوڵ بە هەوڵ بە داتاشراوەکە ئێکس توان دووەکە ئێکسە ئێکس توان سێیە ئەوە بە U ەکە دانێی ئاگات لەوە بێ ئەوەش گرنگە ئەمە بۆ ln نابێ هاک بۆ ln نابێ بە هیچ شێوەیەک ئەی لێمەوە هاک بۆ ln نابێت ئەبێ ln ی تیا نەبێ. باشە ئیتر کاتەوە یەکیان بە U بە dv دانێ ئەمە داتاشراوە وەرگرە تا ئەگەی بە سفر. ئێرەش ڕێکی ئەم، تەواوکاری تەواوکاری وەرگرە هەتا ڕێکی ئەم. پاشان یەکەم لێکدانی دووەمی ئەم بە موجەب، هەمیشە وایە، موجەب ناقس موجەب ناقس ئاوا ڕێ. ناقس لێکدان کە. ئیتر خۆت ئەزانی ئی توان ئێکس بە هاوبەش وەرەگری، ئینجا ئەڵێی زائید سیش. هەمان وەڵامی ئێرەیە. تەواو. دێینە ئێرە خاڵی چاودێری، خاڵی چاودێری یەک. وتمان ئەگەر ln ی تیا بوو ئەبێ بە U دانرێ، ئەبێت، فەرزە، واجبە، U ln ی ئێکسە، ئەوە مەرجە. ئەوی کە ماوەتەوە ئێکس دووجا دی ئێکسەکە dv یە. داتاشراو، داتاشراوی ln یەک لەسەر ئێکس دی ئێکس نییە قوتابیان؟ تەواوکاری بۆ ئەمە یەک لەسەر سێ ئێکس توان سێ. وانیە قوتابیان؟ بەڵێ. ئینجا ئەڵێین تەواوکاری x دووجا ln ی x dx ئەکاتە u v u v. ها قوتابیان یەک لەسەر سێ x سێجا ln ی x ناقس تەواوکاری v du. V du. ئەمە لێکدانی کەین قوتابیان یەک لەسەر سێ x سێجا du ەکە چییە؟ یەک لەسەر x dx. ئەمە ئەنووسینەوە یەک لەسەر سێ x سێجا ln ی x ناقس x و x تێگەڕاوە نیە قوتابیان ئەبێ بە یەک لەسەر سێکەش دەتوانی بینیتە پێشەوە پێش تەواوکارێکە قوتابیان ژمارە بێنە پێش تەواوکارێکە لێکدانی کە بێ بە x چەند جا دوو جا dx ئینجا ئەڵێین ئەکاتە یەک لەسەر سێ ln ی x ناقس ئەمە بێ بە x سێ جا لەسەر سێ وانە قوتابیان یەک لەسەر سێ ئەوە ئەبێ بە x سێ جا لەسەر سێ cos ی. وەڵامی ئەخیر قوتابیان یەک لەسەر سێ ln ی x ناقس یەک لەسەر نۆ x سێ جا cos ی. چۆنە قوتابیان ئەوەی دڵنیا بینەوە لە وەڵام سەیری وەڵامی مامۆستا بکەین یا حی یا قیوم یەک لەسەر سێ x یەک لەسەر سێ x سێجا سێجاکەم بیر چۆ قوتابیان یەک لەسەر نۆ x سێجا تەواوە ئا لێرە قوتابیانە ها نەمنووسیوەتەوە ئەوە ئەبێ بنووسرێتەوە لێرە ئەمە یەک لەسەر سێ ئەها x سێجا لەویا نووسیومە بێ بێ دانرێتەوە ئیشمان بەمە نییە ئەمەش ئەکاتە یەک لەسەر سێ x سێجا تێبینی بکە قوتابی ئازیز وتمان مەرجە لە ئەوڵەوە بە u دانرێ du وەرگرە dv یەکە ئەوەی ماوە کە تۆ ئەمەو بە u دانا ئێ کێ و کێ ماوەتەوە x دووجا و dx ەکە ماوەتەوە یەک لەسەر سێ x سێجا پاشان u v u v لێکدان کە ناقس تەواوکاری v du. V du ئه ئیتر ئەوە ئەزانی ئەوەش ئەبێ بەمە ئەمە هەر دائەنرێتەوە قوتابیان ئەمە تاخیر دائەنرێتەوە و ئەمە ڕێگای هاکی نییە نییە بە قوربان ئەمە ئاگادار بە ئیلا ئەبێ بەم ڕێگایە حەلی کەی ئەوەش ڕێگاکەیە قوتابیان ئەوەش ڕێگاکەی ئەجا ئەچێمە سەر نمونە دوو قوتابیان ئەچینە سەر نمونە دوو بەڵێ نمونە دوو دێنمە ئێرە بۆ ئەوەی شیکاری کەین. بەڵێ تەواوکاری ئێستا ژێڵینەوە UDV ئەکاتە UV ناقص تەواوکاری VDU بەڵێ قوتابیان نمونە دوو تەواوکاری لە یەکەوە بۆ e ln ی x dx. قوتابیان وتمان u ەکە بە ln ئەوە وتمان مەرجە dv یەکە کێ ماوەتەوە dx قوتابیان تۆ ئەو بە u دانەی کەواتە کێ ماوەتەوە dv dx ئەمە چی بۆ وەرگرین داتاشراو یەک لەسەر x dx ئەی ئەمە تەواوکاری x ەکە یەک x ی بۆ دێنی یانی ئەمە تەواو قوتابیان ئا ئینجا ئەڵێین تەواوکاری کێ یەک بۆ e ln ی x dx ئەکاتە جارێ قوتابیان ئەم ژمارەی پێوە لابە یەک بۆ e یەکە تا ئەیدۆزینەوە لە ئاخیرا یکەین بە سنووردرا uv uv. قوتابیان تکایە ئەم ln ە ئاوا مەیکە نەوەک بیکەی بە x دووجا بیهێنە پێشەوە باشتر وایە ئەمە ئەبێ قوتابی بزانێ لێکدانی ئەوە ناکرێ لێکدانی ئەوە ناکرێ ئەبێ بێتە کوێوە قوتابیان پێشەوە x ln ی x ناقس تەواوکاری تەواوکاری VDU VDU x یەک لەسەر x dx VDU تا تۆزێ فێرە بن پێتان ئەچێ بەڵام خۆشە قوتابیان x ln ی x ناقس ئەمە لەگەڵ ئەوە ئەڕواوە نا قوتابیان یەکە بێنتەوە یەکیش چی بۆ بێنین x ئینجا ناڵێم زائید c ئەڵێین لە یەکەوە بۆ e لە یەکەوە بۆ e قوتابیان ئینجا دەست پێکەین e ln ی e ناقس e ناقس یەک ln ی یەک ناقس یەک. ئەم دوان کامیان حسابەکەی e ئەمێنێتەوە قوتابیان e و ln ەڕا یەک ئەمێنێ یا e و ln ەڕا یەک ئەمێنێ لە کوێوە حسابیەکەی لە چەپەوە بۆ ڕاستە ڕاستەوە بۆ چەپ هەر یەکە. ناقص ی قوتابیان ناقص ln ی یەک زائید یەک یانی ئەو ناقسەم لێکدانی ناوە کرد قوتابیان ئەو ناقسەمان لێکدانی ناوە کرد ئەم یەکەی پێشەوەر عەیبە بۆ تۆ نووسیم وایگنا ئەمە ئەمە عەیبە بنووسرێ باشە قوتابیان ئەم دوانە ئەڕۆن ln ی یەک چەنەکە سفر کەواتە وەڵام کردیە یەک. وەڵام کردیە یەک قوتابیان با بزانین نمونەی کتێبەکەیە نمونە دوو مەزبوط نازام چۆنە بەلاتانەوە قوتابیان دووبارەی کەمەوە یان نا وتمان u ەکە با ln ەکە بێ du وەرەگرین dv dx ە تاوکاری بۆ وەرگرە ئەمە لەبەر قورسی دووبارەیەکەمەوە یعنی قورس نییە بەس یعنی بۆی ئاگادار بی uv uv. ناقص تەواوکاری V du ئەوەی وابزانم ئەڕوا ئەوە مێنێ x ەکات ئینجا تەواوکاریەکە ئاگادار بە سنووردارە تۆ تەواو حەلی کە دوایی وەڵامەکەی تیا دانێ قوتابیان نۆک لێرە چی لێرە داینێیت ئاگادار بە تۆ بە بێ سنوور حەلی کە لە ئەخیر وەڵامە بیکە بە سنووردار ئێ کەواتە هەموو x ێک ی دانێ. هەموو x ێک یەک دانێ. ئەمە ئەڕوا ی ئەمێنێ. ئەمەش ناقس ی خۆی. ناقس ln ی یەک زائید یەک. ئێ ئەمە سفرە قوتابیان. تۆی ئازیز ئەزانی ln ی یەک ئەکاتە سفر. ئەوە پێویست ناکا. ln ی یەک سفرەکە. ln ی یەک سفرەکەت. ئێ کاتە بەس یەکەکە مایە. خاڵی چاودێری دوو ln ی سێ x با بیێنینە ئێرە. خاڵی چاودێری دوو تەواوکاری لە یەکەوە بۆ سێ لە یەکەوە بۆ سێ ln ی سێ x dx. بەڵێ قوتابیان u u بۆ کێ دانێین ln ەکە بۆ ln ەکە u یەکسانە بە ln ی سێ x dv بە dx وتمان هەر ln مان بینی بە کێ داینین بە u بیرتە ئەوکە بە قاعیدەت بەڵێ داتاشراو du داتاشراوەکەی بۆ سەرەوە خۆی بۆ خوارەوە بیرتانە قوتابیان ln داتاشراوی ln تان بیر ماوە؟ داتاشراوەکەی بۆ کوێ؟ بۆ سەرەوە بۆ سەرەوە داتاشراوەکەی بۆ سەرەوە داتاشراوەکەی بۆ سەرەوە خۆی بۆ خوارەوە ئێ کەواتە وەڵام کردیە چی؟ du ئەکاتە یەک لەسەر x dx سێکانە ڕەوانیە قوتابیان لێرە تەواوکاری وەرگرە تەواوکاری وەرگرە یەک x یەک x قوتابیان ئەمە dv یەکەمان ئەمەش du ئەمەش u کەواتە تەواوکاری وتمان بە بێ سنوور حەلی کە جارێ بە بێ سنووری سنووردار نا ئەکاتە uv uv ئەدی لێکدانیان کە x ln ی سێ x x ln ی سێ x ناقص تەواوکاری v du V du x لێکدانی یەک لەسەر x dx ئەکاتە x ln ی سێ x ناقص قوتابیان x ەکە ڕاو یەکە بێنێ و یەکیش چی بۆ بێنین؟ x یان یەکسەر وەڵامیش کورکردنەوە و وەڵامیش ئەو کاتە ئەڵێین لە یەکەوە بۆ سێ لە یەک بۆ سێ ئادەی سێ لە جێگەی هەموو یەک سێ سێ دانێ لەگەڵم سێ ln ی نۆ وانە قوتابیان ناقس سێ ناقس یەک عەیبە وەڵا یەک لە پێشەوە بنووسم وایە ئەها یەک هەر نانووسرێ یەک ln ی سێ کاتەوە بە ln ی سێ ln ی سێ ناقس یەک وانە قوتابیان ئێمە یەکمان دانا ئاگادار بە یەک دانرابوو بە ln ی سێ کەوانەکە داخی ئەمە سێ ln ی نۆکە کەم بە سێ تواندوو قوتابیان بۆ ئیستە پێت ئەڵێم بۆچی ln ی سێ زائیدەن یەک. قوتابیان ئەگەر تێبینی بکەی هەمووی سێیە ئەها سێیە کەواتە ئەو نۆیە بکە بە سێ تواندوو مادەم ئەمە سێیە ئەویش لە هاوەڵی ئەوە کەواتە ئەو نۆیە بکە بە سێ تواندوو لە لۆگاریتما ln یەعنی لۆگاریتم توان یەتە پێشەوە قوتابیان لە لۆگاریتما توان یەتە پێشەوە کەواتە ئەوە بێ بە شەش. لێکدانیش ئەبێ لەگەڵی. دێتە پێشەوە دابەزێ لۆگا یاسای لۆگاریتمە توانی لەسەر بوو توانەکە یەتە پێشەوە ئەبێ بە شەش ln ی سێ شەش ln ی سێ بەڵێ ناقس سێ و زائید یەک ئەیهێنمە دواوە ناقس سێ و زائید یەک هاوڕێی ئەم ناقس ln ی سێ. شەش یەکی لێ بڕا قوتابیان ئەوە هەردووکیان لە نیسێن هەردووکیان لە نیسێن شەش یەکی لێ بڕا وەڵام ئەبێ بە پێنج لە نیسێ ناقس دوو. شەش یەکی لێ بڕوا ئەو هەردووکیان لەنی سێن قوتابیان پێنج لەنی سێ ناقس دوو وەڵام پێنج لەنی سێ ناقس دوو مەزبووتە. چۆنە بەلاتانەوە قوتابیان؟ ئینجا یینە سەر شێوازێکی کە جیاوازتر نمونە سێ یینە سەر شێوازێکی کە جیاوازتر لەم جیاوازتر ئەویش تێبینی تیایە یا بینوسە قوتابیان تێبینیەکانت لەگەڵ قسەکانما بینوسە بۆ ئەوەی ئیسفادەی لێ بکەی نمونە سێ دوو ئێکس ئێکس دووجا کۆ یەک توانی دوو دی ئێکس بەڵێ نمونە سێ ئەمەشمان تەواو کرد خاڵی چاودێری دوو مان تەواو کرد ماوەتەوە نمونە سێ. قوتابیان گوێ بگرن ئەمە کەوانەیە و چی لەسەرە توان بزانە داتاشراوی ناو کەوانەکە لە دەرەوە هەیە بەڵێ ئەوتە داتاشراوی ناو کەوانەکە چەنە دوو ئێکس ئەها هەیە کە هەبوو قوتابیان یەکسەر ئەمە ئێکس دووجا کۆی یەک توانی سێ لەسەر سێ کۆ سی تەواو قوتابیان. یانی زۆر زۆر ئاسانە کەی وا دەکەم قوتابیان ئەگەر بۆ خۆتی بنووسە کەوانە توانی لەسەر بوو بیرەکەمەوە بزانم داتاشراوی ناو کەوانەکە لە دەرەوە هەیە ئا هەیە ها خۆت بۆ خۆتی بنووسە دوو یەکسە داتاشراوەکەی ئەوەتا هەیە کەواتە مادەم داتاشراوەکەی لە دەرەوە هەیە واز لەمە بێنە قوتابیان یەکسەر ئەوە توانی سێ دانێکی بۆ زیاکە لەسەرەوەنە و ئەوەش دێتە پێشەوە تەواو. کەواتە هەمیشە ئەگەر کەوانە توانی لەسەر بوو بە UDV حەلی ناکەم قوتابیان بەچی حەلیەکەین بەوەی کە ئەمە داتاشراوەکەی لە دەرەوە هەیە باشە ئەگەر نەبوو بە UDV قوتابیان ئەی گەر مامۆستا ئەمە داتاشراوی ئەو نەبوو بە UDV یەک ڕێگای هەیە یا هەیە یا نییە یان ژمارەی کەمە ئەگەر ژمارەی کەم بۆ بۆی دێنین قوتابیان ژمارەشی کەم بێ قەینا بۆیە هێنین بەڵام گەر ئێکسی بۆ نەبوو ناتوانم ئێکس بێنم ئاگەدارە ئاگەدار بە بەڵێ ئینە سەر خاڵی چاودێریەکەی خاڵی چاودێریەکەشی بە هەمان شێوە ئاسانە خاڵی چاودێری سێ تاوکاری دوو ئێکس ڕەگی ئێکس دووجا ناقس یەک دی ئێکس قوتابیان ئێمە وتمان ئەبێ لە تاوکاریە ڕەگ بە شێوەی توان بنووسرێ ڕەگ بە شێوەی توان بنووسرێ. باشە ئەوە نووسیمان. داتاشراوی ناو کەوانەکە ئەوەتا. کەواتە ئەوە واز لێ بێنە ئەمە قوتابیان زائیدی یەکیشکە لەسەر ئەوەنە یەعنی ئەڵێین ئێکس دووجا ناقس یەک توانی یەک لەسەر دوو زائید یەک یەک لەسەر دوو زائید یەک زائید سی. کەواتە ئەوە بێ بە سێ لەسەر دوو قوتابیان چاکە زانن ئەمەیش ئەبێ بە سێ لەسەر دوو هەڵی گەڕێنەرەوە دوو لەسەر سێ. کەواتە ئێکس دووجا ناقس یەک توانی سێ لەسەر دوو زائیدی سی. ئەوەش کەیتەوە بە ڕەگ ئاسانە دوو لەسەر سێ دوو لەسەر سێ ڕەگی دووجای ئێکس دووجا ناقس یەک توانی سێ زائیدی سی. ئەها سێ لەسەر دوو ئەوەش دووجایەک و یەکجایەک دەردێ لە ژێر ڕێگا قوتابیان کەواتە وەڵامی ئەمە دوو لەسەر سێ یەک کەوانە دێنینە دەرەوە قوتابیان یەک کەوانەش لە ناو کەوانەکە زائیدی سی یەعنی ئەمە ئەکەم بە دوو دانە کەوانەیەک دووجا کەوانەیەک یەکجا دوو جاکە لە ژێر ڕەگا دەریە و ئەبێ بە یەک کەوانە. هەقی دوو جاکەمان نیە ئێمە باسی ئەوە کەین ها قوتابیان ئێکس دوو جا ناقس یەک توانی دوو ئێکس دوو جا ناقس یەک توانی یەک یانی دەستکاری دوو جاکە ناکەین بەس ئەو سێیە کەین بە دوو یەک ئەو سێیە کەین بە دوو یەک دووەکە یەتە دەرەوە ئەبێ بە یەک توانی. خاڵی چاودێر نمونە چوار قوتابیان ماوە و تەواو نمونە چوار ئاسانن ئەمانە زۆر زۆریش قوتابیان نمونە چوار حەلەکەین نمونە چوار ئێکس لە سفرەوە بۆ یەک ئێکس ئێکس دووجا کۆ یەک توانی سێ دی ئێکس داتاشراوی ناو کەوانە دوو ئێکس لێرە نییە کوا دووەکەی نییە ئێ ئەتوانین قوتابیان بۆ وەڵام یەک لەسەر دوو بنووسم مادەم دوو نییە کەواتە بۆ وەڵام چەند بنووسم هەڵگەڕاوەکەی چەندت دەوێت هەڵگەڕاوەکەی بنووسە ئنجا بنووسە ئێکس دووجا کۆ یەک توانی چوار لەسەر چوار قوتابیان ئنجا لە سفرەوە بۆ یەک. یەکسەر ئەمە توانی چوار لەسەر چوار بەڵام بە مەرجێ ژمارەی کەم بوو دەتوانین ژمارەی بۆ بێنین بەڵام ئێکسی بۆ ناهێنین قوتابیان ئێستا بۆ نموونە ئەمە دووی کەمە کەواتە هەڵگەڕاوەکەی بێنە کەواتە وەڵام بوو بە چەند یەک لەسەر هەشت قوتابیان ئێکس دووجا کۆ یەک توانی چوار لە سفرەوە بۆ یەک وەرە یەک دانە لە بری ئێکسەکە یەک لەسەر هەشت. یەک دووجا کۆی یەک توانی چوار ناقس سفر وەرگرین قوتابیان سفر کۆی یەک توانی چوار. کەواتە وەڵام یەک لەسەر هەشت ئەمە دووەکە توانی چوار شانزە ناقس یەک کەواتە وەڵام پانزە لەسەر هەشت. پانزە لەسەر هەشت نمونە چوار پانزە لەسەر هەشت قوتابیان. ئەخیر شت خاڵی چاودێری چوارە. ئەخیر شت خاڵی چاودێری چوار. لە یەکەوە بۆ دوو ئێکس ڕەگی ئێکس دووجا کۆ یەک دی ئێکس. قوتابیان داتاشراوی ناو کەوانە دوو ئێکسە کوا دوو نییە باش ئێکس جار با بە شێوەی توان بینووسین بە شێوەی توان ئەنووسرێ جارێ هەموو ڕەگێک لە تەواوکاریە ئەبێ بە شێوەی توان بنووسرێ کەوانە توانی لەسەر داتاشراوی ناو کەوانەکە دووە دوو ئێکسە دووەکەی نییە کەواتە توانم بۆی بهێنم قوتابیان ئەویش بۆ وەڵامی بێنە هەڵگەڕاوەکەی هەڵگەڕاوەکەی بۆ وەڵام بێنە. ئەگەر ئێرە یەک لەسەر دووت پێویست بوو، لێرە بکە بە دوو. دائیمەن وەڵام با هەڵگەڕاوە بێ. ئینجا توانی ئێکس دووجا زائید یەک توانی ی زائید یەکی کەین ئەبێ بە سێ لەسەر دوو. ئەمەش زائید یەکی کە سێ لەسەر دوو. ئینجا لە یەکەوە بۆ دوو. پاشان قوتابیان ئەمە یەک لەسەر دوو لێکدانی ئەوە هەڵەگەڕێتەوە دوو لەسەر سێ. ئینجا بە ئەمەش بنووسینەوە ئێکس دووجا. ئێکس دووجا کۆ یەک توانی سێ لەسەر دوو ئنجا لە یەکەوە بۆ دوو. قوتابیان دوو دوو ئەڕوا. ئەمێنێتەوە یەک لەسەر سێ. پاشان وەرە دوو دانێ لە بری ئەمە. دوو دووجا کۆ یەک توانی سێ لەسەر دوو ناقس یەک دووجا کۆ یەک توانی سێ لەسەر دوو. ئنجا قوتابیان دێینە سەر ئەمە ئەمە پێنجەکە یەک لەسەر سێ ئەوە کردیە پێنج بە توانی سێ لەسەر دوو ناقس ئەمە دوو بە توانی سێ لەسەر دوو بیکەرەوە بە ڕەگ و تەواو قوتابیان یەک لەسەر سێ ئەمە ڕەگی دووجای پێنج توانی سێ ناقس ڕەگی دووجای دوو بە توانی سێ توانی سێ، ئەمەش قوتابیان ئەیکەینەوە بە چی؟ ئەم ڕەگەی ئێرە یەک لەسەر سێ ئەیکەم بە پێنج توانی دوو پێنج ناقس ئەگەر ئەم ڕێگایەت پێ ناخۆشە قوتابیانە توانی دوو توانی دوو دوو یعنی توانی سێ بۆی لەژێر ڕەگا دەربێت قوتابیان ئەم دوو جای ڕەگەکە ئەڕوا ئەبێ بە یەک لەسەر سێ پێنج ڕەگی پێنج ناقس دوو ڕەگەکە ئەڕوا دوو ڕەگی دوو. وەڵامی ئەخیر قوتابیان. یەعنی ئەمە هەمووی پێنج ڕەگی پێنج ناقس دوو ڕەگی دوو لەسەر سێ. ئەوە ئەخیر وەڵامی مامۆستایە. ئەخیر وەڵامی مامۆستا. قوتابیان ئەگەر پێت ناخۆشە بیکە بە 125. 125 یش 25 کەڕە پێنج. بیست پێنجەکەی دەریە پێنج ئەگەر حەزی لێی نیە بەوە بەڵام دائیمەن توانی سێ بیکە بە دووجایەک و یەکێک توانی سێ بیکە بە دووجایەک و یەکێک چونکە گەر کۆی کەینەوە سێکە ئەکات دوو جاکە لەگەڵ ڕەگەکە ئەڕوا ئەبێ بە دوو دوو جاکە لەگەڵ ڕەگەکە ئەڕوا بێ بە پێنج ئەگەر ئەم ڕێگایەت پێ ناخۆشە بیکە بە هەشت و دوایی ئەبێ بە دوو ڕەگی دوو یان بیکەین بە هەشت ئەو کاتە بە دوو ڕەگی دوو ئارەزوی خۆتە بەس گرنگە لە ئۆڵە وا حەلەکرێ قوتابیان ژمارەی کەم بوو دەتوانین لە وەڵام هەڵگەڕاوەکەی بێنی. یەکسەر زائیدی یەکیکە. کەی؟ ئەگەر هاتوو ئەمە داتاشراوی ناو کەوانەکە بوو. ئەگەر ئەمە داتاشراوی ناو کەوانەکە نەبێ ئەبێ بە یو دیڤی حەلی کەی. ئەبێ بە بەشکردن حەلی کەی. جا وانەی داهاتوو ان شاء اللە چینە دەرسی تازە. دەرسی تازە ئەوە چیە؟ دەرسی تازە مەبەستمان ڕاهێنانەکەیەتی. ڕاهێنان حەلەکەین قوتابیان. ڕاهێنانی پێنج بۆ سێ. ئەمە. ئەمە با بسڕین تێکەڵ نەبێ بۆتان. ئا ئەمە بەشی ڕاهێنانە قوتابیان نوسیومە وانەی تا داهاتوو ان شاء اللە چینە سەر ڕاهێنان ئەمە هەموو نمونە و خاڵی چاودێریەکان بوو وە هیوادارم تێبینیەکانت نوسیبم قوتابیان ئەوانەی من بنوسەوە تێبینیانە ئیسفادەی لێکەی زۆر زۆر بینوسە بە تێبینی لەکە لە لە سوچێکی مەلزەمەکەیا بینوسە لە کتێبەکەتا بینوسە چونکە ئەوانە زۆر گرنگن ئاگاداربە تا وانەی داهاتوو بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.